ششەمین ڕۆژی یەکەمی مانگی هەموو ساڵێک ڕۆژی سوپای عێراقیە. هەموو ساڵێک دەم ڕۆژەدا لە هەرێمی کوردستان و عێراق پشوو ڕادەگەنرێ. هاوڵاتیانی هەرێمی کوردستان و دەڤەری گەرمیان ئاماژە بەوە دەکەن کە هاوڵاتیانی و هەرێمە ئەزموونێکی تاریان لەگەڵ سوپادا هەیە و نیگەرانن بەوەی کە لە هەرێمی کوردستان بە بۆنەی ڕۆژی سوپاوە پشوو ڕادەگەنرێ. هاوکات داواکارن کە ڕۆژێکیش بۆ پێشمەرگە دیاری بکرێ. ڕۆژی سوپا کام سوپا؟ ئەو سوپای ئەنفالی کردین، تیمیا بارانی کردین، ژن و مناڵ و گەورە و بچووکی ئیبادە کردین؟ نازانم. حەیف ئێمە یادی ئەو سوپا ئەکەینەوە. ئەی بۆ ئێمە هەموو لایەنە سازان کۆک نەبین لەسەر ئەوەی کە ڕۆژی پێشمەرگە یاد بکەینەوە. ڕۆژێک بۆ ڕۆژی پێشمەرگە دابنین کە پەرلەمان برای لەسەر ڕۆژێکدا هەر حزبێکە و بە ئاراستەکەی با ڕۆژێکیش بێ بۆ پێشمەرگە، ڕۆژێکی دیاری بکرێ بۆ ڕۆژی پێشمەرگە. یعنی ئێمەش لە هەمیتر لە دێر زەمانەوە تا ئێستا لە دوای تەسیس حکومەی عێراقی و لە دوای تەسیس جێش عێراقی کە 1921 بووە تاوەکو ئێستا، ئێمەش هەر لە تێکۆشا نابووینە، لە خەباتا بووینە. یادی سوپایمە بە درێژایی مێژووی گەلی کورد. هەموو ئازار و ئاشکنجەکانمان لە ژێر کاریگەری ئەو سوپاوە بووە. ئەو سوپایە سەرکوتی ملەتی کوردی کوردەوە، بۆیە پێم باش نییە یادی ئەو سوپایە بکرێتەوە. ڕێکخراوێکی تایبەت بە دۆزی جینۆساید لە هەرێمی کوردستان ئاماژە بەوە دەکا کە گەلی کوردستان ئەزموونێکی زۆر تاڵیان هەیە. بەدەستی سوپای عێراقیەوە هەمیشە حکوومەتێک لە دوایەکەکان عێراق دژی گەلی کوردستان بەکاریان هێناوە. هاوکات ئاماژە بەوە دەکەن کە دەبوو وەزارەتی شەهیدان و ئەنفاکراوانی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی هەرێم ئەو ڕۆژەیان لە هەرێمی کوردستان نەکرد بایەتە بشوو. سوپای عێراقی کە لە ساڵی 21 دروست بووە، مێژوویەکی ڕەشی لەگەڵ بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد هەبووە. لە بەرەوەی ئەوەندەی ئەو سوپایە بەرانبەر بە گەلی کوردستان بەکارهێنراوە، بەرانبەر بە سوپایەکی دەرەکی بەکار نەهێنراوە. بۆیە پێویست بوو بەڕاستی هەموو وزارەتی شەهیدان و هەموو حکومەتی هەرێمی کوردستان ئەو ڕۆژەیان بایکۆت بکردایە. لەبەر ئەوەی ئەمڕۆ جەژنی ئێمە نییە، بەڵکو جەژنی سوپایەکە کە هەمیشە داگیرکەری کوردستان بووە. بۆیە ئێمە لێرەوە ئەو بە بڕیارێکی هەڵازانین و مەحکومیشی ئەکەین و ساڵانی پێچوژە و بڕیارە نەرمانداوە و بەیاننامەشمان لەسەری دەرکردووە. بۆیە شەشی کانون ڕۆژێکی ڕەشە بە لای ئێمەی گەلی کوردەوە بەرامبەر بە سوپای عێراقی. سوپای عێراقی لە ماوەکانی ڕابردوودا هێندە بەرامبەر بە سەرکوتکردنی گەلانی عێراق و بەتایبەت گەلی کورد بەکارهێنراوە، هێندە بەرامبەر بە دوژمنانی گەلی عێراق بەکارنەهێنراوە. بۆیە هەمیشە کردنی ئەو ڕۆژە بە پشوو نیگەرانی لێدەکەوێتەوە لە هەرێمی کوردستاندا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمێن.